دووەم فیستیڤاڵی ژیان بۆ نەمایشکردنی بەرهەمە ناوخۆیی و دەرەکیەکان لە شاری سلێمانی کرایەوە. 70% بەرهەمەکانی فیستیڤاڵەکە ناوخۆیین. 30% شی بەرهەمی ئێرانییە. فیستیڤاڵەکە ماوەی 4 ڕۆژ بەردەوام دەبێت. بەرهەمەکانی بەشدار لە پێشنگاکە لە بواری جوانکاری و پاککەرەوە، پۆشاک و کۆزماتیک و بەرهەمە کوردەوارییەکانە. گەشتیارکی زۆر سەردانی هەرێمی کوردستان و بەتایبەت سلێمانیان کردووە و ئەوانەشمان ئاگادار کردووە هی کۆمپانیاکان کەوا سیاحیەکان کەوا بێن ئەم نمایشی ئەمە بکەن و بیبینن، بزانن ئەو کاڵانەی کە ئێمە هەمانە، ئەو بەرهەمانەی کە ئێمە هەمانە تا چەند مەسەلە quality باشە. بۆیە ئێمە ئەمە بۆ ماوەی 4 ڕۆژە خانێکە لە 4ی ئێوارە ئەکرێتەوە بۆ 12ی شەو و بەردەوام کاڵاکان نمایش ئەکرێت و دەورێکی باشی هەیە و ئێمە وەکو یەکێتی هاودەناردنکاران هەمیشە پشتگیریمان کردوون بۆ ئەوەی بتوانین زیاتر بەرهەمەکانی خۆمان بە دنیای دەوروبەری خۆمان بناسێنین. خاوەنکارەکان گرینگە بەلایانەوە بەشداری لەم ڤیستیڤاڵانەدا بکەن بۆ ناساندنی بەرهەمەکانیان و ساغکردنەوەی. بە هەنگاوێکی باشی دەزانن، بەڵام بە باشتری دەزانن ساڵانە زیاتر لە چەند ڤیستیڤاڵێکی لەم جۆرە بکرێتەوە. ئێمە شتی وشکەمانە، شتی وشی کوردەواری زۆر زۆر پێویستە بەڕاستی هەموو ساڵێ چەند فستیڤاڵێ بکرێت لەبەروی ئەم شتانەی خۆمان ناوە خۆمان بناسین بە خەڵک. ئەم شتە کوردەواران زۆر پێویستە چونکە هیچ مادێکی حافزەی تیا نییە، خەڵکی زۆر حەزی لێتی. سامە شتمان لە دوکان بێ لە هەورامان خەڵکێکی زۆر یەت، گەشتیارێکی باش یەت، خەڵک زۆر حەزی لە شتی کوردەواری وشک کراوەیە بە زۆری. ئێمە بەشداریمان کردووە لەم ڤیستیڤاڵەیە، ئەم ڤیستیڤاڵانە پێویستە بۆ ناساندنی کاڵا بە مشتەری، چونکە لێرە هەم تێست دەکرێ هەم بە نرخی گونجاوتر ئەدرێ بە مشتەری. وەڵایی ئەو شتانەی کە بکرێ زیاتر لە ناو هۆڵا بێ باشترە بە تەئکید، بەڵام هەمیشاویش ناگونجێ. ئیتر هاتۆتە ئێرە ئەم لەم کاتەیە کە جومعەی تێ ئەکەوێت خەڵک یە بۆ سەردانی ئێرە، ئەوی شتێکی باشە بە بۆنەیەوە هەم بازاڕەکەیەکە هەم سەردانی پارکەکەشەکە. فیستیڤاڵەکە لەلایەن یەکێتی هاوردە و ناردەکارانی کوردستانەوە سەرپەرشتی دەکرێت. ئامانج لێی لەلایەک ناساندنی بەرهەمە ناوخۆییەکانە، لەلایەکی دیکەوە دروستکردنی پەیوەندییە لە نێوان خاوەن کارە ناوخۆیی و بیانییەکان. سەرچاوەیەکیشە بۆ بوژانەوەی شاری سلێمانی و جوڵاندنی بازاڕ. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.